ژنە تێکۆشەرەکە ماوەیەکە لە سۆشیال میدیا و ڕاگەیاندنەکان ناوی ژنێک دێت کە چیرۆکێکی ناخهەژێنی هەبووە و چەندین ڕووداوی ناخۆش لە ژیانیدا ڕوویداوە بەڵام کۆڵی نەداوە و لەسەر پێی خۆی وەستاوە هەر بۆیە خەڵاتی ئازاترین ژنی پێبەخشراوە. کاک دیار ئامادەی؟ ئامادەم. شایان خان ئامادە؟ بەڵێ. Record کیوم. سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست ئەمڕۆ لە ماڵی خاتوونێکی گەورەی کوردین کە ئەمانەوێ بیدوێنین و قسەی لەگەڵ بکەین. ماوەیەک پێش ئێستا لە سۆشیاڵ میدیا دەنگی دایەوە کە بووە خاوەنی خەڵاتی باشترین و سەرکەوتووترین ئافرەت ئەو خاتوونە بەڕێزەش نەرمین ڕەحمان دەروێشە ئینجا ئێستا ئەمانەوێ گوێمان لە چیرۆکەکەی بێت و لە دەمی خۆیەوە گوێبیست بین سڵاو خاتوو نەرمین. بەخێر بێن سەرچاو. زۆر سپاس خاتوو نەرمین. ئەمانەوێ لە منداڵیەوە چیرۆکەکە لە دەمی خۆتەوە گوێمان لێ بێت. لە منداڵیەوە چت لۆ باس کەم و لە چێوە دەست پێ بکەم. بابم سەرباز بوو لە ڕیزەکانی سوپای عێراق. بەڵام زۆر کورد پەروەر بوو. لە شانە نهێنیەکاندا کاری دەکرد. شەوانە لە شەقامەکاندا لەسەر دیوار دروشمیان دەنووسیەوە دژی حکومەت. ئەو کاتە زۆر زۆر ناڕەحەت بوو لەبەرئەوەی شەڕێکی گەورەی لە نێوان پێشمەرگە و سوپای عێراق بوو. مەبەستت ساڵی چەنە نەرمین خان؟ ساڵی شەستەکان شۆڕشی ئەیلول. ئەو فەیلەقەی بابم لێی سەرباز بوو بڕیار درا بگوازرێتەوە بۆ ناوچەی باڵەکایەتی بۆ شەڕی پێشمەرگە. بابم زۆر زۆر پێی ناخۆش بوو. نەیدەویست شەڕ دژی پێشمەرگە بکرێتن. بە هەر حاڵ بە ناچاری گوازرایەوە دەڤەری باڵەکایەتی. بڕیار دا شەڕ دەست پێ بکا. بابم خەریک بوو شێتە بیتن لە تاوان. ناڕەحەت بوو، هاواریە کرد. خەڵکی خڕ کردەوە دەستی بە مزاهەرە و وتافلێدان و دروشم گۆتنەوە کرد. دژی ئەوەی دەیگوو کە نابی شەڕ بکرێ دژی شۆڕش ئەوانە برای ئێمەن هەموو یەک خین و گۆشتین بەڵام چ بکەین کۆرە بەداخەوە دڵگرانم کردی داوای لێبوردنەکەم. بابم بڕیاری دەستگرتنی دەستگیرکردنی لۆ دەرچوو ببورە. حوکمی ئیعدامی لۆ دەرچوو. بەداخەوە. بە دادگای حوکمی عەسکەری. ئەوە بوو لە سێدارە درا. ببورە نەرمین خان. دوای ئەوە داکم بەرگەی نەگرت یەکسەر بەزجی دا و مرد. زۆر بەداخەوە. ئەوجە ژیانە ناخۆشەکەی من لێرەوە دەستی پێکرد.